کامیرا کانی چاودێری چرکەساتی کوشتنی مفۆزێکی پۆلیسی سلێمان بەگ تۆمار دەکەن لە گەڕەکی دۆمیزی 55 لە باشووری شاری کەرکووک. موعتەز عەبدولوەهاب کوژراوەکەی و کوڕی بەڕێوەبەری پۆلیسی سلێمان بەگی سەر بە پارێزگای سلاحەددینە لە دایکبووی 1999 و ماوەی چەند مانگێکە هاوسەرگیری کردووە. بەپێی گرتەی کامێرەکانی چاودێری کە ساتی ڕووداوەکەی تۆمار کردووە سەرەتا بە کوشەکە دێتە نزیک ئەم ستونی کارەبایە، سرکێتی ماڵەکەی موعتەز زێنێتە خوارەوەکە هێشتا هەڵنەدراوەتەوە. موعتەزێ بۆ هەڵدانەوەی کارەباکەی، بەڵام لە ناوەندی کۆڵانەکە چەند فیشەکێکی پێوە دەنێ و ڕاستەوخۆ لەو شوێنە گیان لەدەسدات. لە دوای ڕووداوەکە دەزگا ئەمنیەکان توانی وێنە گومان لێکراوێک دەزیر بکەن، بەڵام تا ئێستا لێکۆڵینەوەیەک لای نەکردوێتەوە ئەو کەسە بە کوشەکەیە یاخود نا. بە پێی لێکۆڵینەوەی سەرەتایی دەزگا ئەمنیەکان بکوژەکە چاودێری موعتەزی کردووە، لەگەڵ هاتنە دەرەوەی لە ماڵەکەی بە دەمانچە تەقەی لێ کردووە و دوای دڵنیابوون لە کوشتنی بۆ زیاتر لە سێ کۆڵان هەر بە پێ ڕای کردووە و پێناچێ کەسی دیکەی لەگەڵ بوو بێت. دەزگا ئەمنیەکان لە ئاستی باڵا سەرقاڵی لێکۆڵینەوەن بۆ ئاشکراکردنی بکوژ و دەستگیرکردنی کەسێک کە کارمەندی پۆلیسی بەڕێوەبەرایەتی پۆلیسی سلاحەددینە لە ماڵەکەی خۆی کە دەرچووەک سێکتی کارەبەکە بگەڕێنێتەوە، کەسێکی نەناسرا و تەقەی لێکا و شەهید یەکە. ئێمەش وەکو بەڕێوەبەرایەتی پۆلیسی کەرکووک و فەرماندەیی هێزەکان هەمووی هێزەکانمان تایبەتمەندە بۆیکەوە لێکۆڵینەوە لەم دۆسیە بکەین و بەکەری ئەم تاوانە ئاشکرا بکەین و دەستگیری بکەین. کەسێکمان دەستی کردووە ئیشتیباهی ئەوە ئاکرێ، بەڵام لێکۆڵینەوەکانەوە ئاشکرا یەکەین. دوای دەستگیرکردنی گومان لێکراوی یەکەم لە توندوتۆڵکردنەوەی ڕێکار ئەمنیەکانی ناو شاری کەرکووک لە هەمان گەڕەک گومان لێکراوێکی دیکەش دەستگیر کرا. کەسوکاری کوژرا و دڵنیان لەوەی کێشەی کۆمەڵایەتیان نییە تا گومان لە ناحەزەکانیان بکەن. بسليمان بيك هو الشرطي وابوه، بس هو مرتنا البارحه وتخرج، بس هو مرتب البيت طالع حول مقتول. معتز كاتنيا سيروج نموبر اهنجي درچوني لزانكوي كركوك ساسكر دوامي بوليسيا كي لنا حي سليمان بقو مالي باوشي لهوليرا تنيا خوي وهاوجينكي لكركوك جياون.